ئێوارەتان باش ئازیزان، خۆشحاڵین لە بەرنامەیەکی نوێی چاوپێکەوتن بە دیداری ئێوەی ئازیز شاد دەبینەوە. چاوپێکەوتنی ئەمجارەمان سەبارەت بە بودجەی 2013 هەرێمی کوردستان، کێشە و گرفتەکانی بودجەی هەرێم لە بەغدا. بۆ ئەم مەبەستە میوانداری بەڕێز کاک ڕەشید تاهیر بریکاری وەزارەتی داراییمان کردووە. کاک ڕەشید زۆر بەخێراتنت دەکەم. ئەمەوێت لە بودجەی هەرێمی کوردستانەوە دەست پێ بکەم. بودجەی 2013 ئەمساڵ بە بەراورد لە ساڵانی پێشوو زوو بودجەیە گەشتە پەرلەمان. هیچ کەم و کورتیەکی تیا بینن ئێوە خۆتان وەزارەتی دارایی؟ وەڵایی زانی جەنابت باس کرد ئەو ساڵە جیاوازیەکی هەیە لەگەڵ ساڵانی 2012 و 2011. تەبعەن ساڵی 2012 لە مانگی وابزانم لە مانگی هەفت پەسند کرا، مانگی پێنج بۆ حەفت وەڵایی بزەبت نازانم، یانی نیوەی ساڵ دەچوو حەتا سەرۆکی هەرێم پەسندی دەکرد و لە بەغدا تەسدیق دەکرا و ئەو جارە 2011 ژی هەر وابوو، ئەو جارە بە ئیعازی تەوجیهاتی سەرۆکی حکومەت بەرێز نێچیرڤان بارزانی کە هەرچەند بوو لە بودجەی ساڵی 2012 پەرلەمانی کوردستان تەوسیەی دابوو، قەراری دابوو، مەفرۆزە بودجەی هەرێمی کوردستان بگەهیتە پەرلەمان پاش پەسەندکردنی بودجەی عێراق پاشی دوو هەفتە، تاکو هەرێمی کوردستان بەشی خۆی بە تەواوی بزانیت. تەبعەن ئەوە زروفی عێراق بە خۆ دەزانی تەواو نییە. لە بیدایەتی تەوجیهاتی دا گوتی ڕەقەمەکی ئەو ڕەقەمەی پێتان دەگەیت ئەو ڕەقەمە بکەنە ئەساس کە دەچیتە پەرلەمانی عێراقی حسەی مەکە لەوێ دیار کرا بکەنە ئەساس و لەسەر ئەو تەوەرە ئیش بکەن و با بچیتە پەرلەمانی کوردستان پەسەند بکرێت پەسەند بکرێت پێشی چونکی یاسا و قانون و هەموو دنیا مەفروزە بودجەی ساڵ پەسەند بکرێت پێشی ئەتو داخلی ئەو ساڵە بی. یانی لە وەزارەتی دارایی مناقشە بکرێت، لە مەجلس وزەرا مناقشە بکرێت، لە پەرلەمانی کوردستان پەسند بکرێت و دابەش بکرێت کە تاکو وەزارەتەکان بتوانن ئیش و کارەکانی خۆیان بکەن. ئەوە بوو سەبەبی ئەوە کە ئێمە زوو دەست بە مناقشاتمان کرد و لەگەڵ وەزارەتەکان و ئیهتیمامێکی زۆر ئەوجارە زیاد ساڵانی پێشتر لە مەجلس وزەرا بە بودجە و تەعلیماتی بودجە و کەموکوڕییەکانی بودجە و مزەکەرەی ئیزاحی و پرۆژەی بودجە خۆشحاڵ گەشتە پەرلەمانی کوردستان و ئیستا لە پەرلەمانی کوردستان. بەڵێ ئەمە وای کرد کە مەسەلەن ئێستا هەندێک لە ئەندام پەرلەمانەکان باس لەوەکەن کە بودجەی ئەمساڵیش هەندێک کەم و کورتی تیایە هەر وەک ساڵانی پێشوو، یانی ئەم پەلەکردنە وای کرد کە ئەو کەم و کورتیانە دووبارە ببنەوە؟ عەفو ئیحتیمالە ئەو بوچونی ئەو بەڕێزانەی ئەو ئەندام پەرلەمانە، بەڵام ئەوانەی مەفروزە ئەوانەی شارەزا ئەوانەی لە باری بودجەدا ئەوە لە بارەی حیساباتی گشتی شارازانە ئەوەنە قەراری خۆ بدەن کە چەند فەرقی کردیە جیاوازی لەگەل ساڵی 2012 چەندە لەگەل 2013 بە تەوەقوعاتی من هەموو ئیشەکانی مە رێک و پێکتر و لە هەر لە پرۆژەی بودجە هەر لە مزەکەرەی ئیزاحی هەر لە ئەو ڕۆنکردنەوە کە لە ناو بودجەماندا ئەو خشتەکان و ئەو مەعلومات بە تێر و تەسەلی ئەو ساڵی 2013 بە ڕەئی من زۆر زۆر باشترە لە ساڵەکانی پێشتر. بەڵام ناڵێم ئەمن هیچ کەم و کوڕیک نییە، هیچ شتێک بێ کەم و کوڕی نابیت. باشە کاک ڕەشید مەسەلەیەکی تر مەسەلەی کە ئەو ڕاوێژکار و شارەزا و ئەوانەی کە بودجە وەرەگرن یاخود ڕاتب وەرەگرن نزیکەی 8000 کەسن. ئەمە قورساییەکی نەخستۆتە سەر وەزارەتی دارایی؟ وەڵاهی سروە خان نسبەتی ئەو ڕەقەمە کە تۆ دەلێی ڕاوێژکار، ڕاوێژکار بە تەنێ قەزدت ئام پلە تایبەتیەکان؟ پلە تایبەتیەکان ڕاوێژکار و شارەزا. تەبعەن پلە تایبەتیەکان ئەمن بە عەدەد بزەبت باوەر ناکەم ئەو عەدەدە بەو دەرەجە بیت. ئەو عەدەد بەو دەرەجە من مقنع نیم ئەی تو دەلێی 8000 لەو حدودە نیە زۆر زۆر کێمترە بەڵام ئەتوو تەبعەن هەر تشتەک بکرێت و دەبیتە قورسایی لەسەر لەسەر بودجە یانی ئەتوو هەر فەرمانبەرەک تەعینی بکەی دامەزرێن لە دام و دەزگای حکومەتی هەرێمی کوردستان. بە یاسا ئەتو ناتوانی دەرکەی دەبیتە قورسایی حەتا خانەنشینش دەبیت وەرەسەیەکی پارە وەردەگریت ئەوە هەر بەردەوام بیت لەسەر بودجەی هەرێمی کوردستان. بەڵێ ئەی ئەو فەرمانبەرانەی کە بودجە وەرەگرن یاخود مووچەیان هەیە لە حکومەت هەموو فەرمانبەر و وەزارەتەکانی حکومەت کە نزیکەی 700 هەزار فەرمانبەر هەیە بەپێی ئەو لێدوانانەی کە بەرپرسانی حکومەتی هەرێم دەیدەن. دامەزراندنی 15 هەزار وەزیفەی تر لە ساڵی 2013 دا هیچ خەلەلێک دروست ناکا لە میزانیەکەیا لەم ساڵدا؟ وەڵای ئەو میلاکی پەسەند کرای ئی 700 هەزار نەبوو تەسەوری من 667 هەزارە بۆ ساڵی 2013 15 هەزار دەرەجەی تازە دانایە کە تازە خەلەل دروست ناکات بەڵام ئەتوو ژیان بەردەوامە حکومەت ژی بەردەوامە لە ئیشەکانی خۆی مەسەلەن حکومەت کە پرۆژە دروست دەکەت پرۆژەی کارەبا بیت دروستکردنی مەدرەسە بیت خەستەخانە بیت بینایەت بیت ئەو بینایەتەنە و ئەو خەستەخانە پێویستی بە کارمەندی تازەیە پێویستی بە کارمەندی تازەیە تو مەجبوری هەندە کەس کە ئیشت فراوانتر دەبیت ئەتوو مەجبوری میلاکاتی تازە لۆ ئەو دام و دەزگانە پەیاکەی چونکی ئیشی حکومەت ڕۆژ بە ڕۆژ گەورەتر دەبیت. بەڵێ حکومەتی ئیتیحادی نزیکەی 7000 فەرمانبەری داناوە کە خەمڵاندووە لەم ساڵەدا ئەبێ 7000 کەس لە هەرێمی کوردستان دابمەزرێت. ئەم خەمڵاندنەی حکومەتی ئیتیحادی یعنی هۆکارەکەی ئەوەیە کە لەسەر ئەو بنەمایە بودجە بۆ هەرێمی کوردستان دانێ یاخود خۆی وا بڕیارەدات کە هەرێم لەبەرەوەی سێ پارێزگایە پێویستی بەونە فەرمانبەر هەیە. نا زانی حکومەتی بەغا یانی تەقدیدی کردیە 15 هەزار بەس سەڵاحیەتی حکومەتی عێراقی فدرال نییە کە مەسەلەن بودجە لە حکومەتی هەرێمی کوردستان عەدەدی فەرمانبەر دیار کرد ئێمە تەلەب دەکەین کە بە پێی پێویستی خۆمان مەفروزە وابیت بە پێی ویستی خۆمان چەند پێویستمانە ئەوە لۆمان دیار کرد بەڵام ئەتوو ئەگەر بە بە عەدەدی هژمارە بیت هژمارە چۆن حسەیمان 17 لە سەدە ئەو عەدەدی تازە دامەزرێت مەفروزە 17 لە سەد ئی کوردستان بیت. یانی ساڵی 2013 چەند میلاکی تازە هەیە لە ناو بودجەی عێراق عام 17% مەفروزە لۆ هەرێمی کوردستان بیت. بەڵێ مەسەلەی ئەگەر باس لە بودجەی هەرێمی کوردستان یاخود ئەو بودجەی کە لەلایەن بەغداوە تەرخانەکرێ بۆ هەرێمی کوردستان هەموو ساڵێک لە کاتی دیاریکردنی بودجەی هەرێمی کوردستان کێشە و گرفتی زۆر دروست دەبێت. لەوانەیەک باس لە کەمکردنەوەی بودجەی هەرێم ئەکرێت. بە تەحدیدی ئەتوانین بڵێین ئێمە هەرێمی کوردستان چەند لە بەغدا وەرەگرێت؟ تەبعەن ساڵ بە ساڵ فەرق دەکات. ساڵ بە ساڵ فەرق دەکات. مەسەلەن ساڵی 2013 ئەمە تەقریبەن 14 ترلیۆن و 14 تلیۆن و 406 ملیاری وەردەگرین. یەعنی لە بودجەی گشتی لە بودجەی گشتی لە 138 ترلیۆنی 14 و 406 ی وەردەگرین. ئەگەر زۆر کەس دەلێن سەدا حکومەتی هەرێمی کوردستان سەدا هەڤدەی وەردەگریت. ئەگەر بەخۆی هەر سەد بیت مەفروزە 17 ترلیۆن بیت. 38ەکەژی نێزیکی پێنج شەشەکی دی بێتە سەر بیتە 23. لە 23 ەکە ئەمە چاردەی وەردەگرین. یەعنی ئەو 14 و 14 ترلیۆن و 400 ملیارەکە ئەکەر تو دابەشی کەی نسبە و تەناسبی دەردێنی دەکە دە و 10.4% لە بودجەی گشتی 10.4%ە یانی ئەو پارەی دەدەتە حکومەتی هەرێمی کوردستان ئەوەیە لێرە کە ئەمە تەئخیر دەبین نازانین بەشی مە چەندە لە بودجەی عێراقی فدرال. بەڵێ باشە کاک ڕەشید نەکرێت ئێوە وەک هەرێمی کوردستان هەوڵ بدەن کە بودجەی سیادیەکان سیادە و حاکیمە کەم بکەنەوە؟ سروە خان زۆر هەول حکومەتی هەرێمی کوردستان زۆر هەول دایە لە هەموو وەفدەکانی حکومەتی هەرێمی کوردستان من ئەندام بوویمە کە گفتوگۆ لەگەل حکومەتی عێراقی فدرالمان کردیە بە تایبەتی وەزارەتی دارایی و ئەنجومەنی وەزیرانی عێراقی فدرال ئێمە پێمان گوتیە ئێمە هەرێمی کوردستانین هەرێمەکین هەرێمەکی وەحیدین لە کوردستان سوڵتەی تەنفیزیمان هەیە، قەزائیمان هەیە، تەشریعیمان هەیە، مەفروزە حیسابەکی تایبەت لۆ هەرێمی کوردستان بکەن و معاملەی هەرێمی کوردستان معاملەی. محافزەی ئەنبار یان بەسڕا یان موسڵ لەگەڵمان نەکەن لەگەڵمان نەکەن ئەمە بێت مستەقل بین ئەو چونکی لە لە بەغا ساڵانە لیجان هەیە لیجانی ڕەسمی سیاسەی مالی عێراق هەمووی لیجانی دروست ئامادەکردنی بودجە هەیە. لیجانی مناقەشە و گفتوگۆ هەیە لەگەل وەزارەتەکان دەگرێت. پێمان گوت مەفرۆزە ئێمە کە هەرێمی کوردستانین ئێمە شریکی ئێوەینە لە سیاسە و لە سەروەشی. مەفرۆزە هەرێمی کوردستان ئەندامی خۆی نوێنەری خۆی ئەبیت لە هەموو گفتوگۆکان. بەڵام بەداخەوە تا ئیستا نەکەوتینە بەرباری جێبەجێکردن بودجەژی ئێخستە قەلبی سیاسەت. بە قەلبی سیاسەت بودجەژی ساڵانە ڕاستە بە هەرێمی کوردستان دەڵێن وەکی وەزارەتەکانی عێراق پێویستان بە چەندە ئەمە جەداولی خۆمان و مەسروفاتی خۆمان و داهاتی خۆمان و میلاکاتی خۆمان دەدەینە بەغدا بەڵام بەداخەوە ئەوە بەداخەوە بانگی هەرێمی کوردستان ناکەن کە وەرن ئێوە چ مەتڵەبتانە چ مەتڵەبتان نییە بە کەیفی خۆ مناقەشەی دەکەن و دەبەنە ئەنجومەنی وەزیران، لە ئەنجومەنی وەزیران ژی ڤجا هەندە جاران لە ئەنجومەنی وەزیران دەزانین، هەندە جاران لە پەرلەمانی ئیتیحادی فترا بە واستەی نوینەرەکانمان کە بودجەی عێراق بە ئەو شکلەیە، ئیستە ژی بودجە کە بویە سێ چار جار چوویتە ئەنجومەنی وەزیران و پەرلەمان، ئیستە ژی لە پەرلەمان جارێکی دەلێن ئیعادەی حکومەت. ئەمساڵیش کورد ئاگای لێ نەبوو کە بودجەی ئیتیحادی دانرا یاخود کە هەیکەلیەکەی قەزدم کورد قەزدم کورد نوینەرانی هەرێمی کوردستان. بەڵێ بەڵێ. کورد یانی نوینەری ئەبەد ئاگامان لێ نەبوو حەتا چویە ئەوە بوو وەفدەک پشتی مەعلومات گەشتەمە وەفدەک تەشکیل کرا بە سەرۆکاتی جێگری سەرۆکی حکومەت و وەزیری دارایی وەزیری پلان و چەند برادەرێکی دی ئەمژی ئەندام و لە ئەو لیژنە چووین بە گفتوگۆمان لەسەر ئەو کەم و کوڕیانەیان کرد کە لە ناو بودجەیان دا داناو. یەک لەو کەموکوڕیانە بەحسی وەزارەتی پێشمەرگە هەر نەکرابوو کە بەشێکە لە مەنزومەی دیفاع عیراقی. لە ساڵی 2007 هەموو ساڵ کە یاسا کە نەسک دەهات ئەو ساڵە هەر هەلیان گرتبوو بە چوونی مە بو بەغدا ئەو فەقەرەیان ئیزافە کرد و چەند فەقەرێکی دیجی مناقشە لەگەلیان کرد و. کێشەی وەزارەتی پێشمەرگە یان کێشەیەکە زۆر دووبارە ئەبێتەوە لەگەڵ بەغدایە. چارەسەرێکی بنەڕەتی بۆ ئەم کێشەیە بودجەی وەزارەتی پێشمەرگە چۆن چارەسەرەکرێت؟ وەڵاهی وەزارەت تەبعەن ئەوە مشکلەکی ڕەئیسیە ئی ئێمە بودجەی ئێمەی حکومەتی هەرێمی کوردستان و مشکلەکە لەگەل بەغدا لەگەل بەغدا یەعنی بە پێی یاسا بە پێی یاسای بودجە چونکی ساڵانە یاسایەک بە بە لە بودجە دەردەچیت دەسەڵاتی دەتە حکومەت کە ئەو یاسایە جێبەجێ بکەت لە ساڵی 2007 ەوە هەموو یاساکان کە دەردەچیت 2008 و 9 و 10 و 11 و 12 13 جێوە دەردەچیت لە مادەک لە مادەکان دەلێت حەرەسی ئەقلیم بەشێکە لە مەنزومەی دیفاعی وەتەنی. بە قانون ئیعترافی پێ کردیە یانی پەرلەمان پەسەندی کردیە بەڵام دهێی دهێی واقع یەک دینارجی هێشتا بە ناوی پێشمەرگە نەدایتە حکومەتی هەرێمی کوردستان نەدایتە وەزارەتی پێشمەرگە دەڵێن ئیتیفاقێک دەکرێت نابینی سەرۆکی ئەنجومەنی وەزیران و سەرۆکی ئەنجومەنی وەزیرانی حکومەتی هەرێمی کوردستان لەسەر ئەو عەدەدی پێشمەرگە. لە مناقەشاتمان کرد ئەگەر ئیتیفاق ژی ناکرد کا مەبلەغەکمان بدەنێ وەک سلفە با کێم ژی بیت دا ئەمە بتوانین کارەکانی خۆمان لە کوردستان بتوانین ڕاتبی ئەو پێشمەرگە عەزیزانە بدەین کە بەشێکن لە عێراق. یان پێمان گوت باشە کە قانون تەسدیقی کردیە ڕاستە پارەتان نەدا پارەکە لە کێیە پارەکە یانی چی لێ دەهێت ساڵانە مەسیری چییە؟ عەلا کولین تا ئیستە نەبوو نەبوویە یانی یەکێک لە مشکلەکانی ڕەئیسی ئی بودجەی حکومەتی هەرێمی کوردستان نوقتەک لێ وەزارەتی پێشمەرگەیە کە ڕەبتیان کردیە بە سیاسەت و سیاسەتی هەرێم لەگەل بەغدا، بەغدا لەگەل هەرێم، ئەو نوقتانە. یا مەسەلەن ئێتۆ دەی ئەتۆ کا باس باست سوالت لە من نەکرد بوو حکومەت هەرێمی کوردستان سەدا هەڤدەیە و ئەتوو دەلێی دە و چار لە سەدە. هەمووی دەبەنە نەفەقاتی سیادی. سیادی و حاکیمە بەڵێ. سیادی سیادی ژی کە سیادی زمنی لە سیادی 100,000 صحوە و ڕاتب و میلیشیات و ئەوانە لە ناو مەکتەبی قائد العام القوات المسلحە. 1000 کەس ڕاتبی لەوێ وەردەگرێ. ئەو نەفەقاتی سیادیە ژی ئەو جارە ژی کە چووینە بەغدا مناقەشەکی تێر و تەسەلمان لەگەل کرد یەعنی ناکرێت نەفەقاتی سیادی مەفتوح بیت لەسەرێ نەفەقاتی سیادی زۆری دانی ئەخیرەکەی حسەی کوردستان دا کێم ببیت حەتا وەزارەتەکانی عێراقی ژی دەناڵاند لە دەستی مەجلس وزەرا کە نەفەقاتی سیادی زۆرە. مەسەلەن میسالەکە لۆ تو بلێم نەفەقاتی سیادی ساڵای ساڵی 2010 18 لە سەد بوو لە ئیجمالی 2011 بوویتە 22 لە سەد 2012 26 لە سەد 2013 29 لە سەد ئەز تو 29 لە سەد لە 138 ترلیونێکی ببڕی تقریبا دەکە 40 ملیار دەکەت ئەتو بدە لایەکی ئەمە گوتی ئەوە قبوڵ ناکەینەوە ناکرێت ئەوە بە یعنی بە مەفتوح بیت و بە کەیفی خۆتان ئەوە بکەن با ئیتیفاقێکی بکەن لەسەر زاوبتەکی یعنی وەصفی ئەو نەفەقاتی سیادی بیکەین کا کێ نەفەقاتی سیادیە یعنی هندە یعنی بە کەیفی خوان ساڵ بە ساڵ فەقەراتی زیاد دەکەن مەبالغی زیاد دەکەن عەلا کولین ئەو وەفدی ئەمە لەگەل دانیشتنی وەزیری دارایی بوو مدیری مەکتەبی ڕەئیس وزەرا بوو وەزیری تەختیت بوو گوتی ئەو ساڵە چوو لە ساڵێکی دی ئەمە متفقین بەخۆش دەزانی ئەم نەفەقاتی سیادیە بە پێی زیادبوونی بودجەی گشتی عێراق زیاد دەکات؟ یاخود بەبێ هیچ زاوابتێک؟ نا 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 ئەمن ئەمن نەنە بە کەیفی خۆیان زیاد دەکەن بە کەیفی خۆیان فەقەرات هەیە مەسەن میسال پێ دەلێم فەقەرات هەیە مەسەن ساڵی ساڵەکانی پێشتر سیادی نەبوو ئەو ساڵە بووە سیادی یان مەسەلەن مەسەلەن شرطەی حدود و قواتی حدود و شرطەی گەمارک و ساڵی 2000 و ساڵی 2000 و 7 و 8 بوویە سیادی پێشتر سیادی نەبوو. باشە لەم شوڕتەی گەمارک و شوڕتەی حدود ئەمانە هەرێمی کوردستان بەشیان هەیە لەوە یاخود لەوەش بەشیان نییە؟ لە چێ؟ لە پارەیان پارەیان لە زمنی نەفەقاتی سیادیە شوڕتەی گەمارکی مەژی پارەی ڕەواتبیان ئیشیان بەڵام بەداخەوە مادام باست کرد بەغدا هیچیان نادەنێ لە ڕەواتب زیاتر هەموو مەساریفی دی لەسەر عایدی حکومەتی هەرێمی کوردستان. هۆکەی چیە بۆچی هۆکۆیەکە زانی هۆکۆیەکە تەعاان ئەتوو کێشەکانی هەرێم و بەغدایە کێشەکانی هەرێم و بەغدایە کێشەکانی هەرێم و بەغدا ینی بەتەمای حکوومەت هەرێمی کوردستان نەبیت نە نە شرطەی گەمارک و نە حدود وەکی پێویست بەڕێوە ناچیت ئەکسری مستەلزەماتی ئێمە یعنی حکوومەت هەرێمی کوردستان دابین دەکات. جا لە مەبەستم لێرە ئەوە بوو کە نەفەقاتی سیادی مەفروزە حتا نقطەکی دیژی پێمان گوت با با ڕێژەک لە سەد دانی لە ڕێژەک لە سەد دانی اتفاقی بکەن لە سەد مەسەلە لە سەدان 10 بیت 15 بیت ساڵانە لە نەفەقاتی میزانیە چەند بە ئەوە لو سیادی بیت نا فقراتی ئیزافە بکەن و مەبالغی زیاد کەن و ئێتو 100 هزار دینا 100 هزار بەس میلیشیات و سەحوە لە مەکتەبی قاید العام و مسلحە هەبیت و ڕاتبی بدەن بە کەیفی خۆیان و بەغداژی بە خود دەزانی بەغداژی بەڕڵاییە و حکومەتی کوردستانژی ئاگامان لە هیچ نییە و سعری نەفت تەحدید دەکەن بە 9 دۆلاری و دەلێن 2002 ملیون و 600 بەرمیل دەڕوت و لە ئیعلامژی دەبینی لە سەرەوەی لە سەرەوەی سەدی بەرمیلی نەفت دەفرۆشن لە ساڵی 2003ەوە. بەڵام کاک ڕەشید ساڵی عەفو ساڵی 2003ەوە هیچ حیساباتێکی خیتامی لە عێراق نییە. بەڵێ وەک کورد نوێنەری کورد هەیە لە وەزارەتی دارایی، نوێنەری کورد هەیە لە ئەنجومەنی وەزیران، نوێنەری کورد هەیە لە پەرلەمان، ئەی ئەمانە بۆچی بەدواداچوون بۆ مەسەلەکە زانی ناکەن؟ نوێنەری کورد لە وەزارەتی دارایی بەشدار نابی لە مناقشەی بودجە. ئەی چی ئەکا لەوێ؟ ئەوە نزانم ئەمن ئەمن ئەوە پێت دەلێم بەشدار نابی لە مناقشاتی بودجە و بە ڕەئی من ئاگایشی لێ نییە. دوو لە ئەنجومەنی وەزیران ئەنجومەنی وەزیران وەکی ئەمن مەعلوماتی من ڕاستە ئەو کوردەکان دیفاع دەکەن مناقشە دەکەن تەحەفوزاتی خۆ دەکەن حەتا قەبوڵیان نەکردیە بەڵام لەوێژی دەنگدانە. نیزامی ئەنجومەنی وەزیرانی عێراق وەزیرەکان کە حازر بن زۆر زۆر تەحەفوزی خۆ دەبێت بە دەنگدان تێدەپەری لە ئەنجومەنی وەزیران دەچیتە پەرلەمان پەرلەمانژی ئەتوو شێست ئەندام پەرلەمانت هەیە مقابلی 300 کەس چۆن دەتوانی معالجە بکەی ئەوەیە مشکلەی گەورە ئەوەیە. ئەگەر باس لە مشکل و گرفتەکانی بودجەی هەرێمی کوردستان بکەین دەبینین زیاد بە زیاد بودجەی هەرێمی کوردستانە و بەشێک کە لە بەغداوە دێت. زیاد دەکات یعنی کەم ناکات بەڵام بە بەرامبەر ئەوەش خەرجیی بەکاربردن زیاد دەکات لە هەرێمی کوردستانە. یعنی ئێوە پێتان وان نییە زیادکردنی خەرجیەکانی بەکاربردن یعنی بە شێوەی پلان نییە لە هەرێمی کوردستان؟ نا بە شێوەی پلانە بەڵام ئەتۆ ئەتۆ کە میزانیەی عێراق زیاد دەبیت چەند زیاد دەبیت حسەی کوردستانیش زیاد دەبیت مەسەلەن کە پار 12 ملیار و 600 بوو ئەو ساڵە بوویە 14 و 400 زیادی کردیە لەگەل پار حسەی کوردستان بەڵام ئەکە تو بێی ئی کار ئی بودجەی تەشغیلی ئی لەگەل بودجەی ئیستیسماری ساڵ بە ساڵ زۆر فەرقی نەکردیە بەڵام ئەتوو مەساریفی تو کە گوتم ئەتوو کە پروژەی دەکەی پروژەی دەکەی کە محەتەکی کارەبات دروست کرد یان مستەشفاکت دروست کرد یان مەدرەسەکت دروست کرد پێویستی بە مەساریفی تازە هەیە دەبیتە بار لەسەر بودجەی تەشغیلی یعنی مستەشفەکی دروست کەی 400 قەلولی 400 کارمەندی دەوێت کارەبای دەوێت ئاوی دەوێت موظفی دەوێت تەعیناتی مستلزماتی هەمووی تازە دەبیتە مەبالغی ئیزافی لەسەر بودجە. یانی ئەوەیە سەبەبەکی ڕەئیسیە نا مەسەلەن ئەتوو عەدەد ئیشەکانی تو زیاد ناکات تەوەسع ناکات تەبعەن ئیشەکان تر کە تەوەسع دەکات میزانیەی تەشغیلیشی زیاد دەکات. باشە ئەگەر باس لە میزانی وەبەرهێنان بکەین زۆر جار یانی ڕەخنەی ئەوە دەگیرێت کە ئەو میزانیەی بۆ وەبەرهێنان دادەدرێت لە هەرێمی کوردستانە یانی کەمە بودجەیەکی کەم دادەنرێت لەم بودجە کەمەش هەمووی سەرف ناکرێت بۆ وەبەرهێنان نزیکەی بە پێی هەندێک راپۆرت 31% ئەم ئەمە سەرفەکرێت بۆچی یعنی ئەو گرنگیە نادرێت بە خەرجی وەبەرهێنان یاخود ئەو بودجەی وەبەرهێنان؟ زانی یەکێ لە سەبەبەکان ڕاستە بودجەی بەرهێنان وەکی پێویست سەرف ناکرێت بەڵام سەرف ناکرێت سەبەبی خۆی یەکە یەکێک لەو نوقاتەنە بوو کە ئیلحاحی سەرۆکی حکومەت بوو گوتی زوو پەلە بکەن بودجە بگەینە پەرلەمانی کوردستان با پەسند کرد هێشتا ئەتوو پەسند بکرێت دا مەشاریع بکەونە مەرحەلەی جێبەجێکردن چونکی مەشاریع ژی کە تو مەرحەلەی جێبەجێکردن بی مەشاریع حتا تەندەر و ئیعلانی دەکەی و عەقدی لەگەڵ مقاولی دەکەی و دەبیتە مەرحەلەی سەرف یانی مدەکی پێ دەوێت. مدەکی پێ دەوێت. دوو دوو ئیحتیمالە کە تو قیاس کەی میزانیەی کوردستان نسبەی 31% لو بەرهینانە 69 لۆ کار بردنە وەکی عێراقە هیچ جیاوازی نییە احتیمال هێشتا مە باشتر بین لە بە نسبە و لە تەنفیزی مەشاریع ژی بە ڕێژەی نسبەی ئینجاز نسبەی سەرف لو مەشاریع کوردستان لە پێشترە لە لە بەغا کوردستان ژی لە پێشترە بەڵام چیە تەئخیر بوونی تەئخیر بوونی بودجە و ئالیەتی جێبەجێ کردنی پرۆژەکان ئەوە ژی سەبەبی دووەمە کە تەبعەن مقاول و مقاولی تازە و مەشاکل و یەعنی ئەو ئەو ئالیەتەی تەنفیز ئیحتیمالە بەو شکلە نیە لە کوردستان و لە عێراق، هێشتا کوردستان باشترە لە عێراق. بەڵێ یانی مەبەستت شێوازی تەندەرینە و یانی نا نا ئەوەش دەبیتە تاخیری بودجە دەبیتە تەندەر کە تاخیر دەبێت ئەتوو کە مانگی هەفتی ئەلان کرد چێ تەنفیز دەکەی. طبعا ظروفی کوردستان ژی ئیستا مەسەلا ظروفی کوردستان ئیستا من و تو دانیشتین ئیستا هەموو مەشاریعەکە لە کوردستان ڕاستە لەبەر ئەو زڕفی جەوی احتیمالە لە عێراق وا نەبیت لەسەر ئەو حالە نەرجی ڕا ئێمە لە نسبەی ئینجازی مەوعدیمە باشترە لە عێراق. لە هەر لەسەر مەسەلەی پرۆژەکان زۆر جار یانی ئەو بودجەیی کە بۆ پرۆژەکانی وەبەرهێنان دادەنرێت تاکو شەش مانگی یەکەم یاخۆ حەو مانگی یەکەم سەرف ناکرێت دوایی دەبینیت کە پەلەکردنێکی تیابێ سەرفکردنەکە ئەمەش ئەبێتە هۆی کورت هێنان. وەڵامەکەت وەرەگرم دوای ناوبڕێک. ئازیزان ناوبڕێک و دەگەڕێینەوە لاتان.